بە نیسبەت ئێرەوە ئەم ستۆدیۆی سیرامیکە کە لە کارگەی جگەرەی سلەیمانی ئێرە ئەم شوێنەی کە تیاین ئێمە بەشی پێ وترێ پێ ئەڵێن ئێستا کارگەی کەلتوری سلەیمانی ئەم بەشە بەشی ئارتە تقریبا چەند بەشێکی تایە کە وەکو وەرشەیەکی گەورە دروست کراوە بەشی پەیکەرسازیە بەشی درمانە بەشی ئەم ستۆدیۆی سیرامیکەش کە کراوەتەوە من و مامۆستا نزار کە سەرپەرشتی ئێرە ئەکەین و تیا ئیشی سیرامیکەکە ئەکەین و دەوراتمان کردوەوە وەرکشۆپمان کردووە لێرە ماوەی تقریبا پێنج مانە بێت ئێمە خەریکی تا دامەزرانی و تا شتمان تەرتیب کردووە تایە دوو مانگیشە بێ کەوتوینەتە سەر ئیش دەوراتیشمان کردوەوە بۆ قوتابیەکان ئەو کە ئیشی سیرامیکە قوڕەکەمان کرد تەبعەن من پێشتر لە مەکتەبێکا بووم مەکتەبێ بەشی پیشەییا بوو بەشی سیرامیکمان هەبوو هەروەکو چۆن ئێستا لێرا و قاعەیەکی وا بوو ئیشی شتیا بوو خۆم ئیشمە کرد و یعنی تەلەبەکانیشمان فێرە کرد و ئیشی تەلەبەمان هەبووی خۆمان دە خۆشم بەجیا ئیشمانە کرد بۆ خۆمان بەشداری چەند پێشەنگایەکم کردو هەم لە دەریشەوە هەم لە پێشەنگای هاوبەشی و پێشەنگای تایبەتی و ئیشی ڕاکۆ ئەو شتانەمان هەمووی کردووە ئیتر وردە وردە خەریک بووم. هاتنی من کاتەکانم یانی سابت نییە بزەبت یانی کە ئێمە ئێرە لەبەرەوەی کە من دەوامی دایرەشم هەیە لەوێ داوامەکەم و دوای ئەوە یەم ئەو ڕۆژێک کە بڵین شەمان داوام نییە یان ڕۆژێک عوتڵە بێت یان ئیشێکە بێ جمعە ئەو ڕۆژانەی ترش لێرەم ئیشەکانەکەین یعنی ئیتر کە دەوراتەکانیشە بێتەوە مامۆستا نزاریش وەکو وتم ئەویش هەر هونەرمەندی سیرامیکە ئەو یاری دەدەرمە یعنی دایمەن بێکەوە ئیشەکانەکەین اینجا بە نیسبەت ئیشی سیرامیکیشەوە ویستم حەزم کرد باسی ئەوە بکەم کە سیرامیک یان یەک جۆر نییە چەندها جۆری هەیە وەکو وتم ئەوەنە قوڵە هەتا لێی ورد بیتەوە و تیا قوڵ بیتەوە زیاتر شتی کەو بۆ ینی دەرەکەوێت ئێستا سیرامیک جۆری کەمان هەیە وەکو ئیشی ڕاکۆ طبعاەوە گڵەکەی قوڕەکەی فەرقی ئەبێت لەگەڵا هەرو قوڕێ بەس ماوەدی کەی تێەکەین ئەو ماوەدی کە تێەکەین تێکەڵیەکەین لەگەڵیا پێوترێ گرۆک لەگە گرۆکەکە تێکەڵەکەی بە نیسبەت بێ بۆی ئەبێ معادلەکە یانی ئەو قوڕە وابێت کە بتوانین ئەو ئیشی پێ بکەین کۆی پێەکەی هەم کە فەخریەکەی دوای ئەوە شوشەیەکەی شوشەی ڕاکۆکەش هەر جیاوازە لەگەڵ شوشەی ترا ئەبێ پلەکەی نزمتر بێ فەرقیە بێ لەو حاڵەتە ئەبێ ئەو شتانە هەمووی شارەزاییمان هەبێ و بزانین چۆنە ئەم ئیشە کە قوڕە دوای وشکبوونەوەیەکی تەواو ئەو ئاو ڕوتوبە و شتانی هەمووی نامێنێ لەبەری کە بە تەڕی ئاو بخینە ناو فڕنەوە تەبعەن ئەتەقێت هەمووی ورد و خاش ئەبێت یعنی ئیشەکە شکێت بەڵام ئەبێت جوان وشک بێتەوە تا تەڕی و هینەی نامێنێت خیتە فڕنەوە ئیش بە بە تەدریجی هەتا ئەبێ بە فەخر بەم شێوەی لێ وەکو ئەمەی لێ بەڵام ئەمە جیاوازە ئەمە ئەم ئیشە جیاوازە لەگەڵ ئەمە ئیشی ڕاکۆیە وەکو وتم ڕاکۆ ئەبێ مەوادیکی تێکەڵەکەیت لەگەڵ ئەو مەوادە دوای ئەوە بە نیسبەتێکی یعنی هین بێت کە بتوانێ ئەم ئیشە نەتەقێ لەبەرەوەی میشەکە ئاوا فەخرمان نەکردووە دوای شوشەیەکەین کە شوشە و کرد شوشەکەشی هەم جیاوازە ئەو شوشەی ڕاکۆ فەرقی هەیە لەگەڵ شوشەی اعتیادیە ئەمەیان پلەکەی نزمترە لەبەر یخینە ناو کورەیەکی ترەوە دوای ئەوەی ئێمە لە فڕنەکە دەرێنین کورەیەکی تایبەت بە ڕاکۆیە ئینجا ئەو کاتە ئەمە خینە ناو کورەکەوە لەوێشا کە شوشەکە پێگەی بە مقاش دەرێنی یعنی ئەو نەبێ بڵێ سارد بێتەوە ئەبێ هەر بە گەرمی وەکو پشکۆیەکی ئاگری لێت بە مقاشەکە دەرێنی ئەیخینە ئاوێکی ساردەوە عەفو ئەیخینە ناو مەنجەڵێکەوە ئاردەداری تێکەی دوایی سەری ئەنێیتەوە بۆی ئەو دووکەڵ و شتەی بچێ بەسەرا کە دەرێنیت ئینجا ڕەنی شوشەکان دەرەچێت دوای یەک دوو دەقە دەرێنی ڕەنی شوشەکان دەرەچێت تەبان هەر گەرمە وەنیە تۆ بۆ یەک دوو دەقە خۆ سارد نابێتەوە ئیشە کە وەکو ئاگری لاتۆ ئینجا یخیتە ئاوی ساردەوە ساردیەکەیتەوە چۆن ئەڵێی لەو حاڵەتە کە ئیکەین ئێمە ئەو ئیختیزالی پێڵێن ئیختیزالەکات یعنی لەو ئاوێک لە شتێنێکی گەرمەوە بۆ شوێنێکی سارد یعنی خیتە ئاوێکی ساردەوە یان جاری وایە لە دەرەوە دایەنیت بۆی خۆی سارد بێتەوە بۆی ئەو کاتە ڕەنگی شوشەکان ئەگۆڕێت یان جیاوازە بێت لەگەڵەوەی کە تویکیت ئاوە ساردەکەەوە دەرێنی اینجا ڕەنگی شوشەکە بۆ دەرەچێت ئەوەی کە ئێمە بەکارێن لێرش قوڕ خۆڵ هەیە هینە گوڵی سوورە یا بەکارێن بۆ ئیشی شعبی و شت زیاتر باشە بەکاری هێنێ بەس ینی شوشە جوان ناگرێت یان. بۆ ئیشی فەنی زۆر ئەوە نییە بڵێم چونکە تۆ بۆ ئیشی فەنیەکی بە ئەو شوشەی بەکارێنی جوان ئەو قوڕە ئەو شوشەیە بگرێ یا ئیشەکە و بۆ بکرێ ئەوەی قوڕەکە پێزی هەبێت ئەمە لە بەغاو بمانێن خۆی هینی عکاشاتە گڵی عکاشات لە ڕمادێ بەڵێ لەوێ هەیە جۆرێکی تایبەتە بەڵێ بەس لەوێ هەیە لە بەغاوە بۆمانەهێنن لێرە ئەم نوعەتی قوڕە نییە ئەم ئیشانەی کە یەکین ئێمە ئەمە مجرد تۆ قوڕەکە هێنی ئێستا بۆ نمونە گە تۆ حەزێکت ئارەزوت هەبێ وەرە ئیشەکە بکە من بۆ تهدید ناکەم بڵێم فلان ئیش بکە یا گۆزەیەکم بۆ بکە یا دیزێ ئەو جاران بۆ گۆزە و دیزە کرا ئێستا ئەوە دەرچووە لەوە تۆ ئیشی هونەریەکەی ئێستا هونەری هاوچەرخ زیاتر ئیشەکەکەی شەرت نییە هەر گۆزە و دیزە بێت هەر شتێک کە خۆت لە مشک و فکر و عقلی خۆت یعنی چی دروست دەکەیت بیکە. کە قوڕەکە یەنیت یەکێک کە هونەرمەند بێ و حەزکا ئیشێک ئەکا شتێک لە مێشکایەتی یەت قوڕەکە یەنێت ئیشەکەی پێ ئەکات بە بینا نایکات یان ئیشێک ئەکا بە شێوازێکی تر خەریکی ئەبێت ئیتر جاری وایە تۆ شتێک ئەکەی من لە مێشکمایە شکڵی ئەوە ئافرەتێکی تیا بێ یان شتێکی تیا بێ بۆ نمونە من باسی ئەوی خۆمەکەم ئەیکەم لە پڕ شێوازەکەی لە دەستم بەردەستمەوە ئەگۆڕ هەستەکەم گۆڕانکاریەکی تیا دروست دەبێت لەوەی کە لە مێشکما بوو یانی ئەو دەقەیە لەوانەیە گۆڕانکاریەکەی بەسەر شێوازێکی تر وەرەگرێ ئیشەکەم یانی ئەوە نییە تۆ تهدیدی کەی بڵێ من وڵا ئەوە ئەکەم ئەشتوانی ئەوەشکەی بڵێ مەسەلەن بۆ منە قاپێکەکەم یان بە قاڵب بیکەم قاپەکە دروست دەکەم ئەوە ئەوە جیایە. وەڵا ئی بۆ بەدەستهێنانی مەواد و شتەکان تۆزێ زەحمەتی هەیە و هەم بێجگە لەوەی کە زەحمەتە و تۆ لە بەردەستانیە ئەبێت داوای کەیت لە بەغاوەی هێنیت یا لە دەرەوەی وڵاتەی کڕیت هەمووی بەو شێوازەی بە ناڕەحەتیت هەم کولفەکەشی زۆری تێچێت تەبعەن ئێستا ئێمە لێرە کە ئیشەکەی من خۆم بۆ شخصی خۆم شتە کڕمەوە دەکڕم بەکاری هێنم بۆ خۆم بەڵام ئێستا ئێمە لێرەین کە دەوراتەکەینەوە شتەکەین ئیشەکەین بۆ خەڵک مەسەلەن ئەوانەی یەن وەکو دەورەکە خولەکە بینن ئەو قوڕی کە بەکاریێن و هینەکەن ئێمە هەر لە ڕێکخراو شتەوە یارمەتیەکیان ناوین ئەومان دەستکەوتووە طبعا ئێستا کە بمانەوێ مەوادی تر بەکاربێنین شوشەی کەینەوانە هیچمان نییە تا بۆیان بکەین بەڕاستی ئەویش هەر چاوەڕین ئەبێ یان کەسێک یارمەتیمان با یان هێنە بێت چونکە ناتوانیت تۆ ئەو مەوادانە دابین بکەی بە تەنیا بەڕاستی تۆزێ زەحمەتی و وەکو وتیشم هونەرمەندەکانی سیرامیک کە تۆزێ دوورەکەونەوە لەو ئیشی سیرامیک هەر ئەوە سەبەبەکەیەتی. بە نیسبەت سیرامیکەوە ئەو ئیشەی ئیشی سیرامیکەی کەیت تۆزێ زەحمەتە یعنی بۆ بازاڕکردنیشی زەحمەتە بەڕاستی ئەوەی کەیەت ئەتوانم بڵێم تاکوتەرایە چەندەها یانی کەس کە یەت بۆ ئیشی لەو حەوشت ئەیکڕێت یانی بە نرخێکی هەرزانیش ئەیات بەڕاستی بۆ ئەوە ئینجا بۆ سیرامیکە هەر زۆر زەحمەتتریشە بە لایانەوە کە یەن سەیری ئەکەن یانی ئەڵێ ئێمە لە بازاڕ شتێکی وایە ئەیکڕیتەوە ئەم شتی سینیە ئەم شتی دەرەوە ئەیهێنێ تۆ بە جوملە ئەیهێنێت لەوانەیە مەعمەلێکە دروستیەکە ئەو تەکلیفەیە ناکە لەوەی کە تۆ ئیشی دەستە لە هەموو شوێنەکە و لە هەموو دنیا ئیشی دەست دایمەن گرانتر و زەحمەتتر بەردەست ئەکەوێت. خۆی ئەم ئیشە ئەتوانرێت ئەگەر بکرایەت وەکو مامەلێکیش یعنی ئێمە لە لای خۆمان زۆر زۆر چکە تۆ قوڕەکە هەیە لە وڵاتەکەی خۆتا هەر ئەگەر کارگەی شتێک هەبێ ئەتوانی چەنەها کە خەڵک بخەیتە سەر ئەو کارە حەزیشی پێی هەیە و هەم ئیسفادەش بکات و هەم تۆش ئیسفادەکەش بگەینی بە هەموو کەسێک. بۆ نمونە ئەم ئیشانەی کە ئەیکەیت ئەم ئیشە تایبەتمەندیەکی خۆی هەیە ئیشی ڕاکۆ کە زۆربەیەکی زۆری ئەو ئیشانەی کە بینی ئاوا مات ڕەشی ماتی تایە بۆ نمونە ینی خۆی جارێ ئەمە شوشەی لێ نایەم ئەو شوشەکەی لێ نایت بۆیە ڕەش دەرەچێت ئەگینا گەر هەموو شوشەکەی هەر ڕاکۆکە دەرەچێت بەس ئەمە شێوازی ئیشی ڕاکۆیە ئەمە ئیشی ستۆنیۆرە ستۆنیۆری پێڵێن ستۆنیۆر ینی ئەمەش هەر قوڕەکەی جیاوازە ینی چەند موادێکی تری تێکەڵەکەیت ئەبێ بەم ئیشە ینی هەر ئەو قوڕەیە ئەو قوڕی سیرامیکەکە بۆ چەند موادێکی تریشی تێکەڵەکەی ینی وەکو ڕاکۆکەنی ڕاکۆکەیەک موادی تێکەڵی بەس ئەمە چەند جۆرێکی کە تێکەڵەکەی ئەمەش جۆرێکی دیزاینێکی کە دروستم کردووە بۆ نمونە ئەمە لێرە دەرگایەکە و ئەو درەخت و دیوار و شتانە وەکو هینی. کۆنی خۆمان کە چۆنە واتە کەلتوری خۆمان لەسەر داناوەتەوە لەسەر ئەم ئیشە. شێوازێکی ترە کە ئیشەکەی ئیشی چاپ چاپ لەسەر قوڕی سیرامیک ئەمەش بە جۆرێک کە چاپەکەیت ئەتوانیت بە چاپکردن ئەم ئیشانەکەی لەسەری دواوی کە فەخرە بە فەخری یا ئەتوانی هەر بە قوڕی ئەو ئیشە جۆرێکی ئیشێکی ترە ئەویش لەسەری ئەیکەیت و ئەیخەیتە سەری سووریەکەیتەوە بەم شێوازە دەرەچێتەوە. بە نیسبەت پێشەنگاشەوە پێشەنگای تایبەتی خۆم کردووە بەڵێ و پێشەنگایەکی تریشی ڕاکۆ هەر تایبەت بوو لەگەڵ هونەرمەند نزار هادیە کردمانەوە هەر تایبەت بوو بە ڕاکۆ تا ئێستا هیچ پێشەنگایەکی تایبەت کەت نەکراوەتەوە لێرە هی ڕاکۆ بێت ئێمە ئەو پێشەنگایەمان کردووە لە 2017 و هەر بەردەوام بووین لە ئیشکردنەوە پێشەنگاکانی تریش بە هاوبەش بووە کە بەشداریمان کردووە بە نیسبەت پێشەنگای تایبەتی بەس خۆم زۆر خۆم ئامادە کردو بەڕاستی بۆ خاستەن لە بەتەما بووم لە هەشتی مارسا بیکەم چکە زۆر شتم کردو تایبەت بێ بە ئافرەتە حەزم کردووە هینکەم تا ئێستا بۆم نەرەخسا بڵێم بارێکی گونجاو بێت و شتەکانم لە ئاستەوەی کە خۆم بزانم بە دڵمە بۆیە تا ئێستا نەمکردووە بەس وەکو ئیش بڵێ ئیشم زۆر زۆرە بەڕاستی پێشوازی خەڵکیش ئەبینیت ئەوە نییە وا لێکا تۆزێ سارد بیت لە ئیشەکان کە بیکەی جارێ من ئەڵێم ئیشەکەم ئێستا هەمووی ئامادەیە دەهێنم بەس چەند کەسێک یەت وەکو ناسیاو و برادەر هونەرمەند یەکەم ڕۆژێ دوای ئەوە ئیتر ئیشەکان هەر ئەوەیە یەن دەست خۆشی لێکەن و باشە و یعنی شتێکی واها نییە لەسەری مەسەلەن بەردەوام بێ و خەڵکەکە زۆر بە حەماسەوە بێ ئێستاش کە خەڵکی بینە زۆر بە حەماسەوە سەیرێکە بەس ئیتر هەرەوە دەقەیە مەسەلەن ئەیبینێت دەست خۆشیەکە لێکە هەر خۆشە دەستیان خۆش بێ بەس ینی تۆ ئەگەر بازاکردنی هەبێ من ئەمەی کەیبینی لێرە چوار ئەوەنەی ترم هەیە ئیش یانی بەس چی لێ ئەکەم هەر ئەشیکەم هەر بەردەوامیشم بەس دوای هەر ئەڵێم جێی لێگرتووم شتەکانم هەمووی کۆکراوەتەوە بەڕاستی هیچ شتێک نییە بڵێم بفرۆشرێ و من شتێکی پێ بکڕمەوە وات هەر مەوادیکەی پێ بکڕمەوە بتوانم شتێکی باشتری تیا دروست کەمەوە یعنی ئەو وای لێ کردوین کە وەنیای تر تۆزێ ساردیە کرد تیا دروست بێ هەرچەند من هەر بەردەوامیشم ئەو ساردیم لە خۆمە بەدی نەکرد لە دڵەوە هەست بە ساردیەکەم بەس بە ئیش هەر خەریکم.